عادەتەن لەش پێویستی بەچەوری زیاتر پێویستی بەچەوری ناتێرە لە چوری تێرە ئەسە تۆ بم ئاسانکەرەوە ئەو ڕۆنەی کە لە پلەی گرمیە لە پلەی گرمیە بەتونیە بێنێتەوە مە چەورە تێرەکانە زیاتر تو تێرەکانە مە بەستە لە پلەی گرمی چێت لە پلەی گرمی ژوورەکەیە بۆ نمونە 25 بۆ 26 واتە بەتونی ماوەمت ئەمە عادەتەن ئەمە چەورەتیە تێرەکانی زیاتیە وا ئەگەر بێت و ببێ بە زەیت وەکو زەیتی لێبێەوە بە چەوری چەوری ناتێرەکانی زیاتر تایە لەشی ئینسان لەشی مرۆڤ زیاتر پێویستی بە چییە؟ زیاتر پێویستی بە چەوری ناتێرەکانە لە چەوری تێرەکان کە وتمان چەوری تێرەکان لە سادەی کۆی چەوریەکانە بێ کە ئێمە لە ڕۆژانە لە خۆراکەوە بەدەستی بهین ئەمە بابەتێک بینە سەر خودی خۆی ڕۆن و زەیت بابڵیتر بەت بە ڕۆن بێ یان بە زەیت بێ کامەیان باشترە